ئەحمەد شەرع بە تورکیا هەڕەشە لە کورد دەکات. دەڵێت ئەگەر هەسەدا تا مانگی یەک نێتە ڕیزی سوپای سووریا، تورکیام ڕازی کردووە هێرش بکاتە سەری. ئەحمەد شەرع لە لێدوانێکی ڕۆژنامەوانی داوتی هەتا ئێستاش ڕیزەکانی سووریای دیموکرات هەسەدا خۆی لە دەرەوەی پرۆسی چارەسەری دەبینێت، سەرەڕای ئەوەی عەبدوڵڵا ئۆجالان داوای کردووە بەشداری بکەن لە پرۆسەکە، بەڵام ئاماژەی بەوەشدا ئەو دابەشبوون قبوڵ ناکات یان هەر خواستێک هەبێت بۆ سەربەخۆیی. لەم قسەیەشیدا بەڕوونی مەبەستی لە کوردانی ڕۆژئاوای کوردستانە، وتیشی لە دوای ڕووخانی ڕژێمی ئەسەد سەرکەوتوو بووە لە ڕازیکردنی ئەنکەرە بۆ ئەوەی ئۆپەراسیۆنی سەربازی دژی هەسەدا ئەنجام نەدات و دەرفەت بە دانوستان بدات، بەڵام هۆشداریدا لەوەی تورکیا ڕەنگە ڕێوشۆنی سەربازی بگرێتە بەر ئەگەر تا مانگی یەکی ساڵی داهاتوو یەکگرتنی تەواوبەدی نەهێنرێت، لە وەڵامی داواکاریەکانی هەسەدە بۆ پێدانی سەربەخۆیی ڕایگەیاند. کۆمەڵگەی سووریا لە ئێستادا ئامادە نییە گفتوگۆ لەسەر سیستەمی فیدراڵی بکات.